بەڕێزان سەڵتەنەوێ بەخێن بۆ پلەلیستێکی تازای ژوویتە لە پلەلیستی ئیمیونیتی سیستەم. ڕاستی ڕەنگە زۆربەی محازەرەکان لەسەر لێکچەش ڕەکەم، بەس با سەرەتاکان تۆزێک بوو کەسانی کە حەزن لە ڕۆبینز بوو، چونکە تەلەبەر زۆر داوای کرد بوو کە ڕۆبینز شەڕەکەم. تەنها پێداڵم کە چۆنی بچنە ئەم چاپتەرەوە یەک دوو ڤیدیۆ ڕەنگە لە ڕۆبینسا بێ زەڕور بێ ئەگیناوانیتر لەسەر مەزەمە شەڕەکەم. باشە تەوان ستایلی ڕۆبینسەکەشمە گۆڕم چونکە تەلەبەر زۆر ئەیانوو کە بە حساب زۆر دوورودێش قسەکەم ڤیدیۆکانم 2 ساعاتیە، بەس بڕواتان بێ ئەگەر ئەو 2 ساعاتە بیکی بە پارتەوە بەش هەر بەشێک و 20 دقەی دەقەم پێچوانی ئەگەر بیکی بە سێکشنەوە. بۆیە جەرەبا لە سەرتاوە تۆزێک ئەچینە بابەتی innate immunity adaptive immunity تۆ دەشلکەین لەگەڵ بابەتەکەیە ئاسان و خۆشە بێت. بۆیە با ئەو داواکاریشتان هەبوو ڕۆبینز ڕەنگە ئەمجارە بەم شاو شەرحیکەم کە هەموو ڕستەکان نەخوێنمەوە، بەس تەنها مەفهومی شتەکان بخوێنمەوە. بەدەست پێکەین پێشێک بچینە سەر نۆرمال immune response و نازانم innate و adaptive با سەرتاوەک و introduction بچینە مۆزوعەکەوە. کاتێک کە ئێمە ئەڵێن immune system is vital for survival, it protects us. طبعا کاتێک کە immunity ئیشی باشەکە و ئیشی خراپیشەکە، یعنی ئەوە نییە بڵێ بەس immunity چاکە، خراپ و باشی هەیە. باشەکەی ئەوەیە کە ئەمان پارێز لە infectious pathogen و environment و ئەوانە، ئەمە یەک دووش ئەمان پارێز لە دروستبوونی کانسەر. Italy predictably immune deficiency render individuals easy prey to infection و increase cancer. ئەگەر تۆ immunity نەمێنێ تووشی infection و cancer بیت. But the immune system itself capable of causing tissue injury. ئەکەی بێتە هۆی نەخۆشیش. بۆ نمونە reaction to environmental substance ئەکەی بێتە هۆی allergy کە allergy overreactive immunity یان reaction to against individuals own tissue ئەو autoimmunity. ئیتر ئەم چاپتەرە بە درێژایی is devoted to diseases caused by too little or too much immunological activity یان دابڵزیوە یان بەرز بە تۆ. We also consider amyloidosis مثل حالنا إيش سري نية تلبى جارش تسترجع كم زانية وأزلش تدرجان بينهم. إتلا جالس سردا fairs will review some of the important features of normal immune response to provide a foundation for understanding the abnormalities that give rise to immunologic disease. أبتو جالس سردا كان بيكات كان بزاني خانەکان، ڕێسەپتەرەکان، مێکانیزمەکان، پارچەکان هەمووی بزانە ئیتر ئەویتر ئاسانە. باشە ئەنی پاتۆلۆژی شتەکان بۆ لەون پاتۆلۆژی باز ناکەم، باش نسبەوە بابەتەکەەوە. normal immune response دەڵێت چی؟ classic definition of immunity is protection from infectious pathogen and the normal immune response is best understood in this context. However, immunity is in the broader sense بمعنایکی گشتگیرتر include چی؟ host reaction against cancer, tissue transplant or even self-antigen أو موضوعي جرافتوانش دوكا باسكن لمزمي خويا يعني لبارتي خويا. The mechanism of immunity fall into two broad categories كبيت innate لقل adaptive. جوازي innate adaptive بابا خيراي بوت كم شو كذا يخمنوا لاشتغلت يجين. innate أو إما هل لدايك بونوا لدايك مانو بمان هاتو حازرو يكسرش تناستو. بەڵام ئەداپتیڤ ئەوەیە کە ئێمە لە ژەنی خۆمانە کاتێک کە تەمەنەکەین لە مناڵەوە لەدایکە بین بەرەگۆرەبوون پەیایەکەین ئەمە خۆمانە گونجین. کەواتە innate immunity ناتشەڵە سروشتیە native immunity ئەو جۆر immunityەیە refers to intrinsic mechanism that are poised to react ڕاستەوخۆ react immediately یەکەم لاینی دیفنسن کە جوابێنەوە and thus constitute the first line of defense. بەڵام ئەداپتیڤ وانە. طبعا it is mediated by cells and molecules that recognize products of microbe and dead cells and induce a rapid protective host reaction. كات أما ناتشلا بأتخاو بشوش كمان كات أما ناتشلا خيرايا يكسر حازرة يكسر دسكا بإنفلاميشنو 0.1 ساعات يكسر جراسة وجابينه. أي أدابتيف شيء أدابتيف أكواردا بدس هنري تايبة specifica أم non specifica consist of mechanism كا أو mechanism كا adaptation كان خوانا كونجن by exposure to microbes and other foreign substance it develops more slowly than innate immunity but even more powerful أم بقوتره. تلا by convention the term immune response usually refers to adaptive immunity. the term immune response لقل adaptive immunity إنجا innate تبعتي لوايا ك بيش أو يكشتك بناستو ئەمە مایکرۆ بەمە هەرچیەکە یەکسەر جوابێتەوە بەڵام ئەداپتیڤ بێ بزانێ کە شتەکە چیە اینجا ئیمون ڕسپۆنسی بۆ پێیاکات کاتە تۆ ئیتم پێویست ناکات زۆر جیاوازیان دووبارەکەمەوە ئەم هین پێش ناسینەوە دەسەکا بە ئیژەم دوای ناسینەوەی ئەم خێرایە ئەم خاوە ئەوە لە مەزمی ترا کە هی مەزمی دکتۆر شرخۆیە
ئەو لەوە زۆبەی تێڵ ئەو جیاوازیان کات و بۆ امتحان و دەرەجە مهمە باەکمان دەواسی innate کەین. Innate immunity is always present, ready to provide immediate defense against microbe eliminate damage cell. ئێترڵێ ڕێسەپتەرەکان و کۆمپۆننتەکانی innate immunity بە شازی ئێڤۆڤیان کردو کە بتوانن ئەم پێرپرسە مەبەستەی ئێمە بەدەست بێنن واتە توانیویانە بەشەکانی بەکتریا ڕاستەخۆ بناسنەوە بەبێ کە پێویستی بە ناسنوێکی ئەوە تایبەت بێت. ئەمە گوشڵی یەکە ڕاستەخۆ 1000 ڕێسەپتەری حاضر هەیە و ئەو شتە ناسنەوە کە ناگۆڕێن لەسەر بەکتریا ئەومانە. یەکەم شت بە کۆمپۆننتەکانی innate immunity باسکەین. کاتێک دیقەت ببین لە innate immunity خاڵ دەری کردووە. یەکەم کۆمپۆننتەکانە، دووهەم ڕێسەپتەرەکانە، سێهەم شتێکی تایبەتە کە ناشەکە لەسەڵە ئەمە تازەکی لە ئیدیشن تازەما بۆی هاتووە. باسکەین و بابەتەکە لەم سێ ئۆبجێکتیڤە تەواو بێت. یەکەم کۆمپۆننتەکانی innate immunity چییە؟ The major components of innate immunity are epithelial barrier that block the entry of microbe. یەکەم دەنە epithelial cell فیزیکال بارێک وەکو پێس و میوکۆزمینۆنە ناهێڵە ئیشکات کەواتەمە خاڵیەک. خاڵی دوو فاگۆسریک سێڵ کە چییە؟ نیوترۆفیل و ماکرۆفێجە بەتەتی نیوترۆفیل لە ئینفلامێشن ئەکیوتە. دوێوەرە بۆ دندریک سێڵ کە دندریک سێڵ تەنانە ئێستا هەرمی خاڵی سێ هەر هەمی بەدیتر لەچی ناو مۆزوعەکانەوە کاتە لەم خاڵی یەکەمە لقی لێبێتەوە. ئەمە لقی یەک، ئەمە لقی دوو، وەرەوەرە ئەمە لقی سێ، ئەمە لقی چوار، ئەمە لقی پێنج و بەردەوامین. و پلازم پروتین و هەتا دوایی کاتێکم خاڵ بریتە لە ئیپیثیلیا ئێتر سکینە، گاسۆئینتێستینەڵە، ڕێسپیراتۆریە ئەمانە ئەتوانن مێکانیکال بربەستێکی میکانیکی ناڕەشتەکان بێنە ژوورەوە کاتە to the entry of microbes from the external environment. اینجا جگەلو کە میکانیکال بارن ئەکرێشت دەربن. Epithelial cell also produce antimicrobial molecules وەکو defensin and lymphocytes. جەوە هەیە هەنێک لیمفۆسایت هەیە لەناو ئیپیثیلیایە combat microbe at this site. If microbes breach epithelial boundary, other defense mechanism come into play. کاتێک تۆ بەکتریاکە یاڕی مایکرۆبەکە ئیپیثیلیاکەی تێپڕان ئێتر شتی دێتە ناو ساحەکەوە. وەرە بۆ مۆنۆتەت و نیوترۆفیل ئارفاگۆتە دەمانە هەڵوشنەری گەورن باشە نەکەڵوشنی گەورە ئەمانە خانی گەورن. In the blood that can be rapidly recruited یەکسەر ڕاستەخۆین بۆ شوێنی infection. مۆنۆسایت کە ئێستا تیشۆکانەوە ئێتر ناوەکەی گۆڕە بۆ ماکرۆفێج ئێتر لە هەر شوێنەکە و ناوێکی هەیە باشە بۆ منە سەم تیشو ڕێز ماکرۆفێج کە فەرسێری پێوترە لە لیڤەرە، ماکرۆگلیای پێوترە لە برینە، ئەڵڤێڵە ماکرۆفێجی پێوترە لە لەنگە، نازەم لەنگەرهانزی پێوترە لە سکینە بلا بلا بلا. develop from the yolk sac or fetal liver early in life and populate various tissues. طبعا یەک شت هەیە بە ئەو تیبینیش ڕاستەخۆ بێڵم تۆ کە ئەڵێ مۆنۆسایت یا ماکرۆفێج دوو جۆرت هەیە. دانێکیان تیشو ڕێزدنتە، دانێکیان سیرکولیتینگە. ئەوانەی تیشو ڕێزدنتە لە ئیمبریۆلۆژیا دروست بێت. ئەوانەی کە ئەسوڕنەوە سیرکولیتینەکەن ئەوە لە بۆنمارە و لە کاتی لەگوان دروست بێت. کاتە ئەم تیشو ڕێزد ماکرۆفێجانە develop from the yolk sac or fetal liver early in life and populate in various tissue. ئەمە بۆ چەندەها ساڵ لەم شانانەیە ئەمێنن و ئێتر ناگۆڕن. باشە؟ ماڵێتر ئەکرێ ینی لەنگەرهانز و جۆرەکانی تری خانەکانی ماکرۆفێج کە لەناو خوێنە ئەسوڕێنەوە وەساونین ئەوانە لە بۆنمار دروست بێت. دوای لەدایکبوون. Phagocytes sense the presence of microbe and other offending agents. Ingestێکەن قوتی ئێن دوێکەن لەناو خوێنە دیسترویەکەن ئەمە چاپتەری سێ و پێویست ناکات دووبارەکەمەوە. Because macrophages are dominant cells in chronic inflammation, we describe them in more detail لە چاپتەری سێ in the discussions of chronic inflammation. کاتە بە کورتەکەی نیوترۆفیل بۆ ئەکیوتە ماکرۆفێج بۆ کرۆنیکە و واقعیبەوە هەیە. وەرە بۆ ئەمە خاڵێکم تەواو بوو خاڵم تەواو بوو وەرە بۆ خاڵسێ دندریک سێڵ. دندریک سێڵ لە مۆزوعی ئەداپتیڤ ئیمونیتیا زۆر باسییانەکەین. are specialized cell خانی تایبەتن present in epithelia, lymphoid organs and most tissue. کاڵێ lymphoid organs ئەی هاوارەوە لە ئەداپتیڤە چەند مهمە. They capture protein antigens and display peptides for recognition by T lymphocyte. ئەمانە شت قوتەیەن بەکتریاکە لە سەخۆی پیشانەیە بۆی کە T lymphocyte ئەو پشتە بناستەوە کەواتە ئەمانە ئینسنس پێیانەوترێ antigen presenting cell. کەوتن antigen presenting cell تۆ دوو خانە بە مێشکتا بێت APC. خانێکیان دندرایک سەڵە خانێکیان بیتە لە ماکرۆفەیجەوە سەرلا بێمش بڵێ ماکرۆفەیج لەگەڵەوەشە ئەنی بەتابەتی سیرکولیتینەکە antigen presenting cell. کەواتە in addition to their antigen presenting function کە ئیشێمەیە دندرایک سێل ئەکر ئیشتیش بکە are endowed with a rich collection of receptor کە سینسی مایکرۆبەکە و سێل دامج و ئەکرێ سیکریشنی سەتۆکانکە و inflammation بەڕێوەبرێت. کەواتە بەڵام خۆی دندرایک سێل ئیشی سەرەکی antigen presentation بەڵام کرێمانەش کات. باشە؟ کاتە دەست dendritic cell serve as sentinels زمانە سەربازن that detect danger and initiate innate immune response. innate immune response إشبيكن but unlike macrophage they are not key participant in the destruction of microbe and other offending agent. رجال أمقصة مهمة. dendritic cell phagocyte نيش لنا خويا قطبة يعني إنزيم مش دربات وتكي بشكينات. أهم بس يقسم لي توز ترسنوكا بس بشاني أياه وترى من حق منيو خوتن إيش تيابكن.
کەواتە ڕاستە ماکو ماکرۆفێج ئەنتیجن پرزنتیشنەکە بەڵام نایکوژێت ئەم ماکرۆفێج جگە لە ئەنتیجن پرزنتیشن ئەشی کوژێت وەرە بۆ innate lymphoid cell ئەمە زۆر باسی نەکرد لەم کتێبە بەڵام هەر بیزانە کە مەشە جەماعەتی innate are tissue resident lymphocytes ئەمە lymphocytes کە جێگیرن ناجوڵن that lack T cell antigen receptor and cannot respond to antigens کاتێک تۆ دیقەت بی کاتێک کە ئێمە ئەڵێن lymphocyte زیاتر lymphocyte من لەکوێ بیستووە lymphocyte کە T cell و B cell زیاتر لە ئەداپتیڤایە ڕەنگە تۆ بڵێ باشە چۆن لە ئینیتا من لیمفۆسایتم هەیە وەڵا خۆی ئەڵێوتر لیمفۆیت بەکیشمانە لیمفۆسایت ئەمە بۆچی ئینیتە لە کاتێک وشەی لیمفۆسایتشە ئەمە ڕێسەپتەرەکەی پێوە نەماوە کە تۆ ڕێسەپتەرەکەت لێ وەرگرتووە ئیتر ئیشی ئەداپتیڤی نامێنێت بۆیە ناشە پێڵێ ئینیتە کاتە but instead are activated by cytokine and other mediators produced at the site of tissue damage. They are thought to be source of inflammatory cytokine during early phase immune reaction. لقد سرتها acute inflammation أمانة شدنا ناسنو بس تنها كارن تيكريو أوانيش وقسملي إيشوا قربال خكن لو قربال خيا cytokine شد الرجن. Either innate lymphoid cells are classified into groups based on the dominant cytokine they produce therapy. جورها group يك من هي group من هي group سمان هي كا produce شكن هيلبر سيل يك هيلبر سيل دو هيلبر سيل حفية أمان درس كان طبعا نجيب تعمل للشابتري هنا بس ما قال للشابتري سيا وطبعا تي اتش حفة هلا inflammation جبر داربو إترى produce many of cytokines as T helper نظام أو blah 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 subset كي أوان in T cells describe طبعا أنا دويك عباس شكل أم T helper يكون نظام T helper يدو أمانة زور مهمة لعبة adaptive وشتي ويا بتابتي بو cell mediated to humoral وأمانة أول adaptive بس لكن natural cells are one of the type of innate lymphoid cell that provide early protection كابو فيروس intracellular bacteria property كان لخوار بسي أو natural cell إسا عارف بسي natural cell لخوتها أكين باش أما برتي بشي برتي بولا خانة كان بقشتي خانة يصير بو خانيتر إنجا بروتين رجعنا بلازم بروتين نلي خانة أمش هرجمات إنيته بس تو خانة كان طابو يصير بو يعني بروتين شو بروتين خانة other cell types من هي كما سيلا عادة ما سيل خوي إشي هنا allergy أمانية بس أكريه ميديتراني inflammation جوسكا إنجاله even أكريه بثيلو endothelial cells لا إنيتا باش داربت ورو بلازم بروتين يتلا جيجل لخانة هنك soluble بروتين من هيك جماعتي چين complements تمن كلا التدريس سيباس من كردو موضوعي ها سيباثويكا كلاسيكال و alternative و معنز بدن لكتن اترا هاوت من كلاسيكال كا مثلا adaptive و alternative كنظام innate و برحلو زو بس نياكن اتلا constoplasm proteins are activated by microbes complement activation أكريه ب alternative pathway هاوت من lectin pathway part innate هاوت من classical part adaptive or through the classical pathway which involves antibody antigen complexes a part of adaptive immune response أنا كريها لإن يعني immunity باش داربن كأمدو pathway بريتي بولا classical عفوا innate كا classical غش بريتي بولا adaptive كا إذا other circulating proteins of innate immunity manus binding lectin و C-reactive protein أمانة شون شيء كان أمانة تنها opsonization كانت opsonization شيء coat microbe promote فاقوزة تسكن جيجل لمانش protein تيش من هيك lung surfactant بشكل immunity أكريه inhaled microbiome كهالمجرى لقلنا إيش بكات أما خانكان بارتي كمي innate immunity طاو وربو ريسبتر توز ريسبتر راسي وردكاي زورتي أو حزناك من أو وردكاي بام برام أوي كزرور نبي زور ديتل ناس مسريو تنهاي خير مبي كزور نروى بيشك بمثل أم بابته بعد سري أم في جري شجدوكين ولو سري في جري ششك ما نكر في جري ششك سربم نسيني سرتابو تنها بعض جوازي تشيبوكا innate adaptive هذا قد adaptive بي lymphocyte T lymphocyte أقدر يقد immunity بي epithelial barrier دوكا phagocyte dendritic cell natural cell complement ها innate lymphocyte زورنا نسيوش كل أمان lymphocyte بوكا سيروتين نشلك adaptive كيا بس بزانك innate lymphocyte من هيك صفات adaptive تيانا معه باش وربما رسمي دوام إما كتك أغني ورجر من هي لسه أستا يا أو تاشتك الناستو لدري خانك واتمسمونا خانك immunity بنا مايكروبيك من هي لدري خويوا أكيد لسر روي خانكش الناستو مسمونا اللي من هي toll like receptor بشغاني بكتير ناستو يعني أكيد لناو خانة بناستو اتلناو خانية يعني لناو اندوسوما ناستو toll like receptor بونا نيوكليك أسيدي إنجازات مايكروبيك ناستو بونا يعني لناو سيتوزول لناو سيتوبلازمي خانكا ناستو بونا تو node like receptor وهيك
bacterial peptidoglycan نازێتەوە یان damage product of damage cell نازێتەوە باشە اینجا rig like receptors هەیە کە vial نازێتەوە باشە کاتێ ئەمەمە گرنگە ئەم شتە بزانی اینجا یەک خاڵ هەیە ئاماژەم پێنەیە بە ئەوەش ئاماژە بم بووی کە بیناسیتەوە ئێمە دووشتمان هەیە کە توانای ناسینەوەیان هەیە یەک سڵی ئەناسرێنەوە نەکتوانای ناسینەوەیان هەیە باشە ئەمە شتەکانی بێتێ pathogen associated molecular pattern لەگەڵ damage associated molecular pattern ئەمە چی ئەم پاترانە ئێمە پامپ ئەڵین بریتیە لە هەر شتێکی مایکرۆب کە بناسرێتەوە ها pathogen associated molecular pattern ئیتر سێڵوۆڵەکەیەتی نازانم دیێنێکێتی هەر شتێکی مایکرۆب بناسرێتەوە پێترێ pathogen associated molecular pattern باشە ئەی دامپ چییە دام بریتە لە damage associated molecular pattern ئەمە هی مایکرۆب نییە بەڵکو هی خانەکانی خۆمانە کە خانەکانی خۆمان کاتێ لەلایەن بەکتریاوە تێکەشکێنرێ ئیتر مەسەڵەن بۆنمونە پۆتاسیۆمە خاتە دەرەوە نازانم بە کورتەکەی ئەو شتانی کە خانەیەکی مردوو نێکرۆتیک سێڵ دەری ئەیات ئەوانە پێترێت دامپ ئیمیونیتی ئێمە پامپ و دامپ ناسێتەوە پامپی مایکرۆب ناسێتەوە لەگەڵ دامپی خانەکانی خۆمان ئەناسێتەوە و دەستەکە بە ینی وەکوسڵی ئیمون ریسپۆنس دەست پێکات قسەکە لە وایە کە پامپی مایکرۆب و دامپی جسمی خۆمان لەلایەن چی ئیمیونیتی ناسێتەوە لەلایەن پاترن ریکۆگنیشن ریسپتۆر ناسێتەوە کەواتە پامپ و دامپ هیچی دەرەکیە پاترن ریکۆگنیشن ریسپتۆر هی خانەکانی ئیمیونیتیە ئەمە ئەوانە ئەناسێتەوە هیوەدارم ڕوون بێت زۆر سادەیە هیچ قورسیتیانە ئایا بین نووسینەکان بخوێن و شتەکان زۆر سادەیە کاتێک گەردی قەت بێ ئێمە چمان هەیە cellular receptorman here by microbes product of damaged cell foreign substance are cells that participate in the innate immunity are capable of recognizing certain components that are shared among related microbes that are often essential for infectivity اشتغل ناستوا كأمانة شين pampen pampana هي بكتيريا هر cell والخيدي ناقورة كاتا cannot be mutated to allow microbes to evade cell defense mechanism بكتيريا يقولون لي جيلا ناتواني میوتیت کا بەخۆی سێڵوەڵەکەی بە شازی بگۆڕە کە ئینێتی ئێمە بیناستەوە کەواتە ناتوانین میوتیت بکەن کە بتوان خوان لە دیفێنس میکانیزم بشارنەوە اینجا ئەم مایکرۆبیال ستراکچرانە پێیان وترێ pathogen associated molecular pattern اینجا لیکۆسایتیش also recognize molecules released by injured and necrotic cell کەواتە بەس پامپ نییە بەڵکو دام پێشەناسنەوە کە damage associated molecular pattern ئێدە collectively سێڵەکان کە recognize ئەم مۆلیکولانە پامپ و دامپەکەن چیان پێوترێ pattern recognition receptor تەواو pattern recognition receptor are located in all cellular compartments where microbes may be present ئێترەکرێ plasma membrane receptor بێت لە دەرەوە باسی فیگەرەکە هەووەکە یانەکرێ لەناو ئیندۆسۆما بێت ئیندۆسۆمال receptor بێت ئەم PRRانە ئەکرێ لەسەر پردیخانە بێت ئەکرێ لەناو ئیندۆسۆما بێت ئەکرێ لەناو سایتۆسۆڵا بێت باشە ئێتر several classes of these have been identified ئێتر لە باسی خاڵەکانت بۆکە ئەمە بیتێ لە خاڵ یەکەمی ئەم بابەتی دووەمان هاوەک چۆن لەریا وتمان ئەم خاڵ یەکەمە چەند شتێکی لێ بێتەوە کە مەسەن ئیپیثیلیایە و نازانم مۆنۆسەت وانەیە ئەمیش ڕێستورەکان بەدانەدانە بەجیا بۆت باسەکە یەکەم نقطەمان بیتێ لە تۆڵ لایک ریسپتەر دوومان بیتێ لە نۆد لایک ریسپتەر سێمان بیتێ لە نازانم بۆ نمونە other receptors ئاگەری قەبی زۆر ئاسانە من نامێ بچمە ناو دیتە لەم شتانەوە چکە بەڕاستی دیتەلەکان لە مەزەموشتە داوا نەکراوەتان بەتە بۆ خۆم زێن خراب نییە بزان کەم ئەم کتێبە چۆن شتە بۆ شەڕەکە تۆڵ لایک ریسپتەر وەڵایە بیزانیت the best known pattern recognition receptor are toll like receptor کە بۆچی پێوتراوە نازانم ئەم تۆڵشتە لە درۆسۆفیلا لە مێشی میوە زانراوە کە as a gene involved in the development of the fly أي ماشي ميوة إتر a family of related proteins was later shown to be essential for host defense against microbe ما مالكان شيدركان كإما شجرتها دانا تولاج جوي تولاج رستمان هي كهميان recognize different set of microbe molecules هذا نوش تكن استوى إتر تولاج رستر present in the plasma membrane و endosmal vesicle باشا مال ستزولاني معنا إتر all تولاج signals by common pathway that culminates in the activation of do transcription factor كمهمة يعني كاتك أم طلع يرترى أمي ناسيوا do transcription factor خاتيش أما استهم جريني والله مخهم جريني بيعوه بزين خرابني يعني كم NF كابابيتايا كمال الشابتر يكي روبين سباسم كردوا which stimulates the synthesis and secretion of cytokine and the expression of adhesion molecule بيتلا selectin legal integrin أما شيء أما شابتر سيا بروح chapter both of which are critical for recruitment and activation of leukocyte chapter باش اینجا میگم NF کابیتا که سایتوکاین و adhesion molecule لسر leukocyte زیاد کرد
ئەمە دویشی خۆی کرد ئەمان چییە interferon regulatory factor کەمانە which stimulate the production of antiviral cytokine کە antiviral cytokine طبعا عقی هەیە بە چیەوە interferon regulatory factor interferon خاتیش طبعا interferoniش بۆ يعني viral defense mechanism مهمة type 1 interferon طبعا أو cytokine type 1 interferon inherited loss of function mutation affecting the toll-like receptor and their signal pathway نخوشي كده ركبته immunodeficiency syndrome طبعا تو بيلا chapter حوتي oncology رابين ساعات تيجرت بيلا loss of function mutation شتى قرزني بلتا قرزنا كم يعني بقول تكي mutation رويا كإشي أم toll-like receptor نامنت طا بقول لك يعني دروز نابت أي شيء كتير شو وربودهم دانا كبيته للnode-like receptor inflammosome هاتنا من حزقهم كأمانة اسمه ديتيلو بلا ما جنس ديتيلو ما بتك هي كمان ظلم أو نخاطر قباسي نكم node-like receptor لموضوع cardiovascular disease و atherosclerosis زور إسفعني تو أما بزاني زوجون لو بدأت تيجي باشا وسم لي ذاتر قولة بتلو بدك يا node-like receptor are cytosolic receptor after finding nazam node nam green chon zan rawa that recognize a wide variety of substance it including a product released from the necrotic or damaged cell it uric acid سكاكر uric acid به إيه كذا node-like receptor لتشن خوشك أزانرت يعني لتشن خوشك رولي هي لجاوتا رولي هي جاوت or adenosine triphosphate ATP loss of intercellular potassium ion and some microbial products كذا how this family of sensors is capable of detecting so many diverse signals is not known شون أمام مشتناسيتو نازنري بس إيش تياكات several of the node-like signals مهمة موضوع inflammosome سكاي inflammosome chapter 2 بابيرد بيتوا من يملم رسمي عباس يكمو أش مثلا نسيني كذا جون ليتيجي باش إما لين شيء ألين node-like receptor أما سنسر كيه شيء نازتو وثمان pathogenic بكتيريا نازتو extracellular ATP نازتو bacterial product ناخانه crystal كمان موضوع uric acid بونه gout أمانة potassium efflux reactive oxygen species برحال أما بيت يا أو بيت أما ناسرايوا كناسرايوا شيء كات node-like receptor يلقل أدابترك أبصري أما لقل أدابترك أبصرا إنجا أم أدابترش هر يوم بيكوا بكاسبيز يكوا أبصري إتر كاسبيز أجر تو بيرت ما به لموضوع أبوبتوس أمانة كمان إنزيم أما خوي إنكتيفا ناس مش عارفين دو برحال أما إنكتيفا دوك كبصرا بيوي أكتيف بيت كأكتيف بو برو إنترلوكينيك بيتا أم كاسبيزي أي جوري برو يعني بو إنترلوكينيك بيتا أم إنترلوكينش طبعا نكشتيش هي بيرم شو أم موضوع inflammosome كقيبة هنا وهي حقيبة وإنترلوكينيك وهي باشا هاجري قبيلة شيء complex سكا ها via cytosolic multi-protein complex بتو inflammosome شيبو inflammosome بريتي بولا يقرتني node-like receptor adapter كاسبيزك حموي بيوترا inflammosome السكاتك منوتم inflammosome كيكا interleukinك خات إيش بستم أوبو هل راوتم كاسبيس بس كاسبيس كهر بشيكي inflammosome كيه يقدرون لو تبغون باشا إيه كاتي inflammosome multi protein complex كه لشان بروتين بيجاتوا إيه بشي كاسبيس كي أم inflammosome شكات interleukiniak كبرو ما inactiva توزع إقرتينت إكاب interleukiniak كي مش جايبيت نابت موضوع أكيد inflammation أبته هوي fever كاتبين دوار بيخينه بزين واش تكا إيه inflammosome which activates enzyme caspasiac that cleaves a precursor form of the cytokine interleukiniak طبعا باكش طاو زور بديتيل راسي كمان inflammosome هاجن inflammosome شيا أميا لقل أدابتركيا caspasiac لغانيا inflammosome كيكا caspasiac أخاتيش أو بيك طاو أوشتا يلا غلط بو راسي كينو لاخوان برحال جرينجوتو لاشتكى لما في مكتب بقيت إيه cleaves the precursor from a cytokine interleukiniak to generate biologically active form. كواتا as discussed later, interleukiniak is a mediator of inflammation that recruits leukocyte beta high fever. ها interleukiniak interleukiniشاش بيكو إيش أنا كر reactive protein و داربرت ناس الموضوع كان. إيه gain of function mutation لم ريتريا unrelated proteins and loss of function mutation in the regulators of the inflammosome result in a periodic fever syndrome auto-inflammatory syndrome يعني gain of function mutation يا لما يا loss of function mutation لا regulatory كان inflammosome يعني برضو حاضرة هر inflammosome زيادة جارك يعني stimulatory كان زيادة جارك loss of function mutation لا regulatory كان رويا وقتله inhibitory كان أما inhibitory كان نامن كاتما stimulatory بيت إيه برحال بيته هوي auto-inflammatory syndrome كسكا ببردوام فيفري هي برما قدر أما أوتو إميون نية
باشە بۆچی چوە کەسەکە ریسپۆند دەکا بە چی ریسپۆند دەکا بە ئینتەرلوکینێک ئەنتاگۆنیست و ئیسفادەی لێکات ئیتر ئینفلامۆزۆم پاثوی play role in many common disorder بۆ نمونە یوریت کریستەڵ لەلایەن ئەمەوە ناسێتەوە بێتە هۆی چی مۆزۆی گاوت یان these receptors are also capable of detecting lipid و cholesterol crystal لە مۆزۆی atherosclerosis normally in amount of tissue and the resulting inflammation appears to contribute obesity type 2 diabetes and atherosclerosis respectively ئێتر ڕێسەپتەری تیشمان هەیە کە ڕێتەری جیاوازتر سی تایپ لێکترین ڕێترە لەنا لەسەر پلازم ممبرینی ماکرۆفەیج و دنداریک سێڵە ئەمانە فانگل گلایکەن دیتێکت دەکەن و ئینفلەمێشن بۆ فەنجایە ئەکاتەمە تایبەتە سی تایپ تایبەتە بە فانگل ئەنی فەنگەس باشە ڕێ گلایکشمان هەیە ئەمە نازانم دوای من دۆزینەوەی ممبەری چیە ڕێتینۆیک ئەسید inducible gene مهم نییەوە لەشی دۆزاتەوە are located in the cytosol of most cell type and detect nucleic acid of virus that replicate in the cytoplasm of infected cell ئیتر ئەم ڕیگە بەچی شەکات بە شتێک پێوترە sting هاگە دیقەت بێ ئەمە ڕێگ لایگرێترە بە شتێکی شەکات پێوترە sting ئەو ستینگە ئینتەرفیرۆن خاتیش ئێستا بیخوێنەوە تێگەن لە شتەکە ئەم ڕێسەترانە ستیمولیتی پرۆدەکشنی ئەنتی ڤایرال سەتۆکانەکەن چۆن ئەم ڕێسەترە ئەبەس cytosol receptor for microbial DNA often derived from viruses inside the cell activate the pathway called sting قوتم چی خاتیش ئەم pathway sting خاتیش باشە وەکوتمان microbial DNA-کە و specifically کە چ جۆرێکی microbe virus DNA-کی فڕیاوە ئەم ڕێسەترە ناسیەوە کە ئەم ڕێسەترە ئەم viral DNA ناسیۆ sting خاتیش کە sting چییە stimulator of interferon gene کە بێتە هۆی ئەنتیڤایرال سەتۆکانی ئینتەرفیرۆن ئەلفا و ئەنی ئیشی ئەنتیڤایرالی هەیە ئیتر excess activation of sting pathway causes systemic inflammatory disorder collectively called interferonopathy ئەوە بێ کەەوە شتێ بکەیت ڕێسەتەری تر کە هەمان بێ پلازما ممبرین جی پرۆتین کەپە ڕێسەتەرە هەر ئای بە باسیکەمەوە دووبارەیە لەسەر نیوترۆفیلە ماکرۆفەیجە ئەدە تایبلیکۆسایت کە نازم باکتریال پێپتە دێناسێتەوە ئەو مجەوەیە لێمەشی خۆما وشەی باکتریال و مایکرۆبیڵم لێ ئەوێ بە باکتریال هەردووشی ئاگە دیقەبی تۆزە لێراوە سام وتم باشە بۆچی لە نووسراوە باکتریال DNA کە چێڵێ ڤایرس بەس لێمەش داگا بینکۆتەوە کەمە microbial نەک bacterial ئەنیوی کێشم نییە ئەوەی کە بزان کە بۆ چێنجار ئاواتۆزێک ئەو ئیرم تێکەوێ مێشکم ئیری تێکەوێ ئیتر because all bacterial proteins and a few mammalian proteins only these synthesized within the mitochondria are initiated by نازانم N4-methionine ئەم ڕێسەتەرە enable neutrophil to detect bacterial protein and move toward their source chemotaxis بە گوتێکی لە chemotaxis بەشدارە بەزبان کە جی پرۆتین کەپڵ ڕێزەترشمان هەیە مان نۆزرترمان هەیە کە شەکری سەر بەکتریا ناستەوە باشەوێتڵێ ئەندیوس فاگۆساتوسس ئەوە مایکرۆبیۆم بە کوردەکەی ئیشی چه ئیشی ئۆپسۆنایزیشنە خاڵی سێم بیتە لە ناشر کیلەر سێڵ و خاڵی چۆرنج بیتە لە ڕیاکشنەکانی innate immunity ناشر کیلەر سێڵ ئەمە تازەکی لە مێدیش نازاوکراوە لە پێشتر نەبووە ئەڵە فانکشنی ناشر کیلەر سێڵ is to recognize and destroy severely stressed or abnormal cell کەوتی ناشر کیلەر سێڵ خۆی ئەگەدا بێت تای سەباسی ئینێتەکەین نشون ئەداپتیڤ ڤیدیۆ تاوت بەخۆی هەیە ناشر کیلەر سێڵ لە ئینێتایە چۆن لە ئینێتایە ئەتوانێت ڤایرس و تومەر کەواتە کە تۆ ناوی ناشر کیلەر سێڵ هێنا یەکسەر بڵێ viral tumor اینجا بەبێ ناسینەوە یەکسەر ناوێبات خۆی ڕاستە ناسینەوەی بۆکە بەس ناسینەوەیکی وانییە وەکو چۆن بڵێ ئێستا لە خوار و ڕسمەکە باسەکەم تۆ با ڕسمەکە باسەکەم اینجا بینە سەر نووسینەکە ئەگەر دیقەت بێ ئێمە کاتێک لە حاڵەتێکی ئاسایی ئەمە حاڵەتێکی نۆرمەڵە حاڵەتێکی نۆرمەڵ ئەمە حاڵەتێکی ئەبنۆرمەڵ باش وە بۆچی حاڵەتێکی نۆرمەڵە لە دوو حاڵەتە شتەکە ڕوویە نەمان و ڤایرس و تومەر هەردوو ڤایرس و تومەر لە چیا لەیەکەچن لەوەیە کە ڤایرس ئەچێتە ناو خانەیەکی ئاسایی جسم و تومەریش لە خانەیەکی ئاسایی جسمەوە پێیا بێت کەواتە هەردووکیان حەقیان هەیە بە خانەیەکی ئاساییەوە ناچڕێکی لە سەلیش لەگەڵ خانەی ئاسایی جسمی خۆمان ڕەفتارەکات ئەگەر نۆرمەڵ بێت نۆرمەڵ واتە نە تومەرمان هەیە و نە ڤایرس خانەیەکی ئاسایی جسم نۆرمەڵ سەڵ تێک نەچووە هەموو خانەیەکی خۆمان MHC class 1 لەسەرە جارێ مەزانە کە MHC چیە major histocompatibility complex بەس ئەو بزانە کە لەسەر هەموو خانێک MHC class 1مان هەیە و ئەمە ئیندیکەتەری healthy سێڵەکە هەر خانێک ئەمە لەسەر بێت و نەشێکی لەسەر بێت پێوی بەسترێ ئەڵێ ئەمە خانەیەکی جسمی خۆمانە و مەیکوژن ئەم MHC class 1 بە ئینهیبیتەری ڕێسەپتەری ناشەکی لەسەرەوە بەسێت کەواتە ناشەکی لەسەر چی لەسەرە ئینهیبیتەری ڕێسەپتەری لەسەرە لەگەڵ ئەکتیڤیتی ڕێسەپتەر ئینهیبیتۆری
ئاکتیڤیتۆری باش لە کاتێک هەیە لە بریم خانەی شتێک نەچووە ئێمە سەکەی تێک نەچووە ئەبەسرێ بە ئینهیبیتەرەکەوە ئینهیبیتەری ئیشەکات ئاکتیڤیتەری ئیش ناکات بەڵام ئەگەر ناچە کیلە سێڵ نۆت ئاکتیڤیتد نۆ سەل کلین بەڵام ئەگەر هاتوو ڤایرەس inhibit class 1 MHC expression increase expression of activating ligand بۆ ناشە کیلە سێڵ ئیترمە ڤایرەس بێ یا تومە بێت هەمان شتە MHC زەڕب نەما کەواتە ئینهیبیتەری ئیش ناکات و هەنێ لایگەند پیشانەیە کە ئەکتیڤیتی ناشە کیلە سەکە ناشە کیلە سێڵ ئەم شتانی نەبینیوە عادی یڵە ناشە کیلە سێڵ activated and killed کاتە میخوینەوە شتەکەمان زۆر ئاسانە function natural cell is to recognize blah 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 natural killer cell make up approximately لصا 5 بودي peripheral blood lymphocyte inja مهمة natural killer cell express CD15 a receptor for IgG FCTL كواكا ويكتشربا antibody dependent cellular cytotoxicity او اللي بابتي cell mediated immune response باسكين جرب لمكا او موضوعي adaptive immunity وانه جرد خو باسكي ام سي دي 15 نكين او حقيقي باشتيكي ترو جرب واز دوبينا چكم تو جر antibody نخندوا جر موضوعي antibody dependent cell toxin نخندوا بس انا زنك ام سي دي 15 ابسري با IgG AFC تلاقوا ورسل موضوعي تران كان موضوعي خو معنا killing off طبعا خو يك شيء هي ناشا كيلا سيل سي دي 56 لسرا اوش بس او ايشاكي نزان راوا بس تو سرنگ بسرگی باشا من سرتای immunity ما سي دي چیه پیوتری کلاستر دیفرنشیشن او دوکا بابتکان داتو فیروشتا نبین همو خانیک سی دی کی تایید بخور سر کپین هاتو ادر کومال خانیک شیه که کومال سی دی یک شیر کن باشه سبون تو زوبی خانکان سی دی 3 شیر کن بلان بون سی دی 4 CD4 حقيقي هي ضربة هيل بارتي سيلاوا يا بنا CD8 حقيقي هي سايتوكسيك تي سيلاوا برحال بزونش إنه بابته killing of target cell is regulated by signals from activating like inhibitor receptor. There are many types of activating receptor which recognize surface molecule that are induced by virus kind of stress infection تين damage أمانة activating the receptor كان هذا إيش كواتا these receptors enable natural cell to recognize damaged or infected cell. A natural killer cell inhibitory receptor recognize cell of class 1 MHC molecule which are expressed on all healthy cell. The inhibitory receptor prevent natural killer cell لكشتني خانك normal viral infection or neoplasm transformation often enhance expression ligand بو activating receptor كان ولما كتا reduce expression MHC molecule كات أو قصي أما يو بيوزنا قدوار بيخوينه ورا بموضوع يقول natural killer cell أشتواني ستوكن دربا وكون interferon gamma activity macrophagica destroy ingest microbe and natural killer cell provide early defense against intracellular microbial infections كاتا چوني حقيقي بين intracellular microbial infections بويكا واكال بين interferon gamma macrophage هانيا بيكوجت Ethyl activity in natural cell is regulated by many cytokines including interleukin 2, interleukin 15, interleukin 12, interleukin 2 peka و ایشان چیه proliferate natural cell کن و interleukin 12 ایشی چیه activate کا بوی که killing دست بکات لگل دردانی interferon gamma ایتر ام interleukin 12 لموضوع کانی داتوا و هم ل بابتکانی practically دکتور دانای زور امشتان دیناوا بوی رجاء بیزان کتا خالی ام پارتی کما چی بیتلا ریاکشن کانی innate immunity بزین innate immunity چی پیکرد عادی بزین شیری ساحه و چی پیکرد یکم inflammation پیکرد دوم anti viral defense پیکرد سه تاو هر دوی پیکرد زوی پنکرد inflammation اما كوت من innate inflammation cytokine and products of complement activation as well as other mediators are produced during innate immune reaction و triggeri vascular و cellular component inflammation هاك لتشابتري سيا هم vascular ما خندو هم cellular component ما خندو كvascular كا نازانم integrin و recruitment و نازانم vasodilation و شدرويا cellular كشخانية و نازانم كيموتاكس و phagocytosis او دوباره ثاني كرود للكوهد السوميكروبكا an ingest to eliminate damage cell ka injdo inflammation agar acute be check bit repair رويا had the immune system also repair damage tissue ka amani مش بس بس كاوا anti viral defense chia type 1 interferon produced in response to virus act on infected and uninfected cell and activate enzyme that degrade viral nucleic acid to inhibit viral replication kat inducing what has been called antiviral state يعني بقول لك antiviral state بسكن هم فيروس كان لابا هم نشل فيروس كبس ناو خانة كاين تروا
in addition to these direct defensive function, innate produce danger signal can stimulate subsequent more powerful adaptive response. يعني بقول لك innate جرى خوجا بياتو لما قتله عادي adaptive palpishtimka. The nature of some these signals is described later. Innate immunity unlike مش مهمة جوازيكي innate adaptive أما جوازيكي تر لا سرو جوازي ما ذكر نازنم innate natural لو نازنم خيرا جوابيات و سبيسيفيستيان نيو أسأل لا جوان بازي سبيسيفيستيك وبقى عليه innate immunity ميمورينيا يان antigen specificity نيا. It is estimated that innate immunity تنها صد غريزة البكارنية بوكي هزار molecular pattern ناستو بس تو سي adaptive كتشن بقوة adaptive أقل بكارنية ها بزورو بوري إجناكا دور ريستري هي بس دور ريستري millions of variation هي to recognize millions of antigens. طبعا أو دور ريستري شيء أو دور ريستري antibody لسر B cell لقال T cell receptor كواتا adaptive بدو خانة وقلت شون بغينيا فيلمي وضعي ستانو ونزيلك بس innate صدر ريستري هي خوزوريشن بس عقلني باشا أمرتي بلا innate لباري دون باسي adaptive أكين